ناوبەناوە پاسپۆرتی سلێمانی ئاگاداری بڵاو دەکاتەوە و داوا لە هاوڵاتیان دەکات سەردانیان بکەن بۆ وەرگرتنەوەی پاسپۆرتە تەواوبووەکانیان، بەڵام خاوەنەکانیان هەرون و سەردانی پاسپۆرت ناکەن. تەنها ئەوانە نەبێت کە بە پەلە نیازی گەشتیان هەیە، ئەوە شوای کردووە گرفت دروست بکات. داواکەین لە هاوڵاتیان کە کاتێ پاسپۆرتەکەم ئامەلەیان کە هەچ کاتێ زانیان جەوازەکەیان تەوا بۆ سەردانی بەڕۆبەرایەتیمان بکەن بۆ وەرگرتنەوەی، بۆی ئێمەش تووشی کێشە نەبین. هەم پاسپۆرتێکی زۆرمان لاکەوە بۆ تۆ، زیاتر لە 10000 پاسپۆرت لای ئێمە ئێستا حالیان لامانە. بەگوێرەی ئامارێکی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی 14833 پاسپۆرت تەواو بووە، بەڵام خاوەنەکانیان وەریان نەگرتووەتەوە. لە نێوانیاندا پاسپۆرتی 5 ساڵ لەمەوبەری تێدایە. گرفتەکە لەوایە مەسئولیتە نزیک 14833 نزیک بۆ تۆ لە 15000 پاسپۆرت. ئەم 14833 مەسئولیتێکە خوانەخواسە دانێشی دیار نەمێنێ بسووتێ یا هەروەوە کارێک بێت، مەسئولیتێکی گەورەیە لەسەرشانی ئێمە، چونکە ئێمە لێست لە ئەستۆی ئێمەیە، بۆیە هەوڵەتی پێویستە بێت وەریگرێتەوە. سەرەڕای ئێوەش وردەوردە ئەم پاسپۆرتانە ئەکسپایرە بن، یعنی پاسپۆرتی وە بۆ نمونە لە 2007 29 پاسپۆرتەیە نەهاتوون وەریگرنەوە. ڕۆژانە فشارێکی زۆر لەسەر بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی هەیە. کارمەندانیش لە کەمترین کات مامەڵەکان تەواو دەکەن بۆ ئەوی بە زووی هاوڵاتیان ببن بە خاوەنی پاسپۆرت. بەشێک لەوانەی کە لە ساڵی 2007 داوای پێدانی پاسپۆرتیان کردووە و مامەڵەکانیان تەواو کردووە، ڕۆشتونەتەوە بۆ ماڵەوە ئیدی نەگەڕاونەتەوە. لە کاتێکدا وا خەریکە پاسپۆرتەکانیان بەسەرەچێت. دیار جەمال کوردستان 24 سلێمانی.